25 روداوی هاتوچو رویداوە لە سنووری بە ڕێوراتی ئاسوی پارێزگای سلێمانی کە زۆرترین یان ڕووداوی پێکدادان بووە لە کۆی ئەو 1225 639 ڕووداو ڕووداوی پێکدادان بووە، دواتر وەرگەڕان 312 ڕووداو بووە و 151 حاڵەتیشیان زیان گەیاندن بووە و 70 حاڵەتیشیان شێلان بووە. و بەم شێوازە ئامارەکە ڕووداوەکان وەکو باسمان کرد 1225 ڕووداوی هاتووچۆ ڕوویداوە. شۆفێرانی توشبوو بە ڕووداوەکانی هاتووچۆ بە پێی ڕەگەز لە کۆی 1225 ڕووداو 1919 شۆفێر لە ڕووداوەکان بەشدار بوون کە زۆرینەشیان لە ڕێژەی پیاوانن، لە ڕەگەزی پیاوانن، 1856یان لە ڕەگەزی پیاو بووە نێر بووە و 63 کەسیشیان لە ژن بۆ ڕەگەزی مێ بووە کە دەکاتە لە سایا 3 و بۆ شۆفێری پیاویش دەکاتە لە سایا 97 کە ئەو شۆفێرانی کە تووشی ڕووداوی هاتووچۆ بوون. ئاماری برینداری ڕووداوەکانی هاتووچۆ لە ساڵی 2016 کۆی برینداری ڕووداوەکانی هاتووچۆ 2808 هاوڵاتی بە ڕووداوەکانی هاتووچۆ بریندار بوون کە بە هەمان شێوە ڕەگەزی نێر زۆرترین بریندارەکانی ڕووداوەکانی هاتووچۆ بوون لە ساڵی پار. 2170 هاوڵاتیان لە ڕەگەزی نێر بوون و 691 هاوڵاتیشیان لە ڕەگەزی مێ لە ژنان بوون کە برینداری ڕووداوەکانی هاتووچۆ بوون لە ساڵی پار. ئاماری ژیانلەدەستدان لە ساڵی 2016 کۆی ژیانلەدەستدان لە ساڵی 2016 206 هاوڵاتی بە ڕووداوەکانی هاتووچۆ لە سنووری بە ڕێوەراتی ئاسوی سلێمانی ژیانلەدەستداوە کە ئەمیشیان بە هەمان شێوە ڕەگەزی نێر زۆرتر بووە، 161یان لە ڕەگەزی نێر بووە و 45 کەسیشیان لە ڕەگەزی مێ بووە. و هەروەها ئاماری ژیانلەدەستدان بە پێی بەکارهێنەرانی شەقام لە کۆی ئەو 206 هاوڵاتی کە لە ساڵی پار بە ڕووداوەکانی هاتووچۆ ژیانلەدەستداوە زۆرترین یان ئەگەر جیاکرێتەوە لە نێوان سەرنشین و شۆفێر و پیادە زۆرترین یان سەرنشینەکانن. لە کۆی ئەو 206 هاوڵاتی کە ژیانلەدەستداوە 123 هاوڵاتیان سەرنشین بوون، 69 هاوڵاتیان پیادە بوون، واتە ڕووداوی شێلان بووە و 14 هاوڵاتیشیان شۆفێر بوون، واتە زۆرترین ژیانلەدەستدانەکان سەرنشینەکان بوون لە ساڵی پار. ئاماری بریندار و ژیانلەدەستدانەکان بەراورد بە ساڵی 2015 و 2016 کۆی ڕووداوەکانی هاتووچۆ لە ساڵی 2015 974 ڕووداو بووە، لە ساڵی 2016 1225 ڕووداو بووە. بریندارەکان لە ساڵی 2015 2625 هاوڵاتی بریندار بوون، لە ساڵی 2016 2808 هاوڵاتی بریندار بوون. ژیانلەدەستدانەکان 215 هاوڵاتی لە ساڵی پار ساڵی 2015 بریندار بوون و 206 هاوڵاتیش لە ساڵی 2016 ببورین. ژیانلەدەستدانەکان 215 هاوڵاتی ژیانلەدەستداوە لە 2015، 206 هاوڵاتیش لە 2016 ژیانلەدەستداوە. واتە ئاماری ژیانلەدەستدان بەراورد بە ساڵی 2015 دابەزیوە و کەمی کردووە. ئاماری ژیانلەدەستدان بە پێی جیاکردنەوەی شوێنەکان ناو شار و دەرەوەی شار زۆرترین ژیانلەدەستدانەکان لە کۆی ئەو 206 هاوڵاتی کە ژیانلەدەستداوە زۆرترین ژیانلەدەستدانەکان لە ڕێگابانەکانی دەرەوە و دەرەوەی شاری سلێمانی بووە. 159 هاوڵاتیان لە دەرەوەی شار بوون و 47 هاوڵاتیان لە ناو شار بوون. هۆکاری ڕووداوەکانی هاتووچۆ لە کۆی ئەو 1225 ڕووداوی هاتووچۆ کە لە ساڵی 2016 لە سنووری بە ڕێوەراتی ئاسوی سلێمانی ڕوویداوە، یەکەم هۆکار هۆکاری تیژڕەوی بووە، خێرایی زیاتر لە خێرایی ڕێگە پێدراوە لە شەقام و ڕێگابانەکانی دەرەوە کە لە کۆی ئەو 1225 422 حاڵەتیان بەهۆی تیژڕەوی بووە، دواتر پابەند نەبوون 273، بێئاگایی 37، مەینۆشی 23، کەمتەرخەمی 27، پێچەوانەی هەڵا پێچی هەڵا 19 حاڵەت، لە ئیشارەدان 18، گۆڕینی سایت 16، تێپەڕاندنی هەڵا 16، نەبوونی بەرگی تندوتۆڵی 16 حاڵەت، کۆنترۆڵە دەستدان 15، هۆکارەکانی تریشمان هەبوو. و ئاماری بەشێک لە سەرپێچیەکان و ئیجراتەکانی هاچۆکانی ناوشار ڕۆژهەڵات ڕۆژئاوا و ڕێگابانەکانی دەرەوە بەم شێوازە بووە. دەست بەسەراگرتنی ئۆتۆمبیل 2418، بەڵگە لەسەر پەردەپۆشی 1690، بەڵگە لەسەر جامتاریک 756، نەبەستنی پشتێنی سەلامەتی 4593، لە ئیشارەدان 819، بە گژاچوونەوەی کارمەندانی هاتووچۆ 157، نەبوونی مەرجەکانی تندوتۆڵی 4601، شۆفێری بێبۆڵەت 655، بەکارهێنانی مۆبایل 577، سەرجەم بەڵگەنامەکان 82233 حاڵەت بوو.
ئاماری تۆماری یەکەم جاری ئۆتۆمبیل لە ساڵی 2016 لە بەڕێوەبەرەتی کاروباری هونەری لە هاتووی سلێمانی بەو شێوازە بووە. کۆی ئۆتۆمبیلی تۆمارکراو لە 2016 18120 سوارڕە و تۆمار کراوە کە زۆرترینیان لە جۆری بارهەڵگرەکان بووە. لە کۆی ئەو 18120 سوارڕەوەی کە تۆمار کراوە 8104 بارهەڵگر بووە، 7678 تایبەت بوو ئۆتۆمبیلی تایبەت بووە، 1095 ئۆتۆمبیلی کرێ بووە، 636 کشتوکاڵی بووە، 429 ئۆتۆمبیلی میناسازی بووە، 78 مەتۆرسکی بووە. ئاماری دوایی ژمارەی سوارە و ئۆتۆمبیل و مەتۆر تا کۆتایی 2016 لە سنووی بەڕێوەبەرەتی هاتووی سلێمانی بەم شێوازەیە. کۆی گشتی سوارڕەوەکان 463488 ئۆتۆمبیل سوارە و لە سنووری بەڕێوەبەرەتی هاتووی سلێمانی کاروباری هونەری تۆمار کراون کە زۆرترینیان لە ئۆتۆمبیلی تایبەتە 202034 تایبەتە، و هەروەها ئۆتۆمبیلی بارهەڵگر 129180 ئۆتۆمبیلی کرێ 31152 و ئۆتۆمبیلی کاتی زانیاری 64598 بیناسازی 7166 کشتوکاڵی 17673 و مەتۆرسکی 10985. ئاماری مۆڵەتی شۆفێری لە ساڵی 2016 کۆی ئەو مۆڵەتانەی کە بە هاوڵاتیان دراوە 28120 مۆڵەت بە هاوڵاتیان دراوە کە زۆرترینیان لە ڕەگەزی پیاو بووە، لە ڕەگەزی نێر بووە 23390 کەسیان لە ڕەگەزی نێر بووە، 4630 لە ڕەگەزی مێ بووە کە کۆی گشتی دەکاتە 28120. ئاماری دوایین مۆڵەتی تۆمارکراو لە بەڕێوەبەرەتی هاتووی سلێمانی لە کاتی ئێستادا 562485 مۆڵەت بە هاوڵاتیان دراوە کە زۆرترینیان لە مۆڵەتی تایبەت بووە، 346336 بووە، و هەروەها مۆڵەتی گشتی 212369 کشتوکاڵی 148 مۆڵەت، بیناسازی 322 مۆڵەت، مەتۆرسکیل 2993 و کەمەندامان خاوەن پێداویستی تایبەت 3316 مۆڵەت، کە ئەمە کۆی گشتیەکەی وەکو باسمان کرد 562485 مۆڵەت بووە. کامێرەکانی چاودێری لە ساڵی 2016 کۆی ئەو وێنانەی کە جیراوە لە ساڵی 2016 لە شەقامەکانی ناوشارەوە لە ڕێگابانەکانی دەرەوە کە ئەو شۆفێرانی کە بە خێرایی زیاتر لە خێرایی ڕێگە پێدراو شۆفێریان کردو و لەلایەن کامێرەکانی هاتووچۆ وێنە جیراون 159639 حاڵەت بووە کە داهاتەکەی 13 ملیار و 26 ملیۆن و 422 هەزار دینار بووە. و کۆی ئەو وێنانەی کە لە ساڵی 2015 لەلایەن کامێرەکانی چاودێریەوە جیراون 91265 وێنە جیراوە کە داهاتەکەی 6 ملیار و 73 ملیۆن و 655 هەزار دینار بووە. داهات و خەرجی بەڕێوەبەرەتی هاتووی پارێزگای سلێمانی لە ساڵی 2016 بەم شێوازە بووە. داهاتی بەڕێوەبەرەتی هاتووچۆ 48 ملیار و 467 ملیۆن و 506 هەزار بووە. خەرجەکانی بەڕێوەبەرەتی هاتووچۆ بەدەر لە فەصلی یەک ئەموچە بووە 405 ملیۆن و 839 هەزار دینار بووە. داهاتی بەڕێوەبەرەتی هاتووچۆ لە ساڵی پار 55 ملیار و 325 ملیۆن و 578 هەزار دینار بووە و خەرجەکانیشیان کە بەموچەوە بووە 25 ملیار و 322 ملیۆن و 481 هەزار دینار. ئەندازەی هاتووچۆ کە بەشێکە لە بەڕێوەبەرەتی هاتووی سلێمانی خەر و چالاکی ئەندازەی هاتووچۆ، دانانی هێماکانی هاتووچۆ 2596، چاکردنەوەی هێما 702، دانانی تاسەی دەستکرد 1048 مەتر، دانانی قوچەک 3463، دانانی مهاجرە 354 مەتر، چاکردنی مهاجرە 1199، دانانی ئەستوون 116 دانە و دانانی چاوەپشیلە 1500 دانە. تیمی فڕۆکەوانی بەڕێوەبەرەتی هاتووی پارێزگای سلێمانی کە ئەمیش چالاکی لە ساڵی 2016 بەم شێوازە بووە، لە ساڵی 2016 14 هاوڵاتی ڕزگار کراوە لەلایەن تیمی فڕۆکەوانی بەڕێوەبەرەتی هاتووی سلێمانی کە 3 هاوڵاتیان مەدەنی بووە کە یەکیان لافاو بۆ دوانی تریشیان ڕووداوی هاتووچۆ بووە. هەروەها 11 پێشمەرگە لە بەرەکانی جەنگەوە گوازراونەتەوە کە بریندار بوون بۆ نەخۆشخانە،
و 206 درچون فرینی جوراجوری هبوا و زیاتر لا 350 ساعت فرینی فروکانی برابراتی هاتو شو بود سال بعد. اما آماری کارو چالاچکانی برای ولایتی هاتوی پرزگای سلیمانی بود سال 2024 سیستمی ماستر پلانی هاتوچوی سلیمانی و اروها کرینی سیتی ترافیکی پرینو با هاتوچوی سلیمانی و با شقامکان این اوشار و کرینی 10500 همه جورا و جور و اروها بینای برای برایتی هاتوچوی رانیا و اروها سیستمی الکترونی کردینی برای برایتی هاتوچوی سلیمانی و با شکولو پروژانه و کلبه و دهاتی پرپیدانی هاتوچوی خرج کرد. که کرامون دوران مدرگنی بودستان حوالتان شوفیران لسه بیستی بواری پرپیدانی هاتو چو سرفکلیو که باسم که لو پروژانه و بشه ولو پروژانه که باسم کرد اوی تیری شیه چه تو سر وزایت اداره و ایراد دینیایی با حکومت اوی ایم آگاداری و این تعامل ایم لگه خزینه سلیمانی او اینینی خزینه سلیمانی او او پسر برستان توان عراسته وزایت بازگانی و عبوری بکن قال غلام گوزاو تا کرامون گوران نگلی کورسان اولاتیان شوفران بشی که نکان نو یک برک پاره اند و رجی او کورسوماتی لپنا و خدمت کردنی شقا مکان اما تا چن بو اثر فبر اوش دو خیر رگابان کنه او پاره که له اولاتیان ورک دی له حق رگابان و جینگه که له سالی پار او برادا شو برای جمال حفتانو انجمنی وزیران بو که اولاتیان بر پاره چن له حق رگابان و جینگه له ورجی دی که بو هر جوری له سوار وکان جاکراتو تایبت جوری که کری بارهلگر و موتور سکیر و کشتوکالی و بیناسازی لمان گیسی 2016 ما برگرم قصد باری جیب جیب کردن و حالاتیان که سردانی برای برایتی حد شو کن با تو مال یکم جاری اوتومبیل با گواستنوی خوانداریتی با نوی کردنوی سالانه او برای پاری کلیان و رجیری اما لحسابی تای و بقاتی که قصه کم یک صندوق جان کراوت له برابرتی هاتو شو که او پاره چته صندوق شی تایبتی او دواتر بو بار صرف کری هاو شوی همو داتا کان یتر اچه تو سر ایلا دینی علی تا کا رومیا قال کان اس فدا عزم بدو بسلام یک می اصل شی او چی بولا سر او بریار ایجاد کنی بعد بو زومات کن زیکی سال کنه جلو جلو کر من کرا دار است زو سر سر او دکا و دانش مو حالا کان بس کی نو حافظ نمانی چی تا بدو بو بسیار وەکو بەڕێوەبەرایەتی هاتووی سلێمانی بەش یاسای بەڕێوەبەرایەتی هاتووی سلێمانی ئەگەر چی پێشتر سەرنجی خۆمان هەبوو لەسەرەوە بڕیارە داوای ئەوەمان کرد کە ڕەچاوی بارودۆخی زروفی هاوڵاتیان بکرێت لەو بارودۆخە دارایی قورسەی کە هاوڵاتیان تێدایە و سەرنجی خۆمان پێداون دواجار ئێمە وەکو بەڕێوەبەرایەتی هاتووی سلێمانی کە هێزێکی سەر بەهێزەکانی یاسایشی ناوخۆ دەستگایەکی جێبەجێکاری جێبەجێ فەرمانەکانی سەروو خۆمان کرد سەبارەت بە زیادکردنی ئامالی ڕووداوەکانی کردی کە بەنەزە باسی کردن لە ژمارەی پێشدارەکان ژمارەی ڕووداوەکان ڕووداوەکان خۆ کشاون کات کە باس لە هۆشیاری هاتوچۆ لە کەرکامەرەکانی هاتوچۆ باشکردنی ڕێگەبان ئەوی کە گرنگە لە لای ئێمە جیانە دەستدانە جیانە دەستدان بەراورد بە ساڵی پار بە ڕێژێکی باش کەمی کردووە و ئەتوانین بڵێنەوەش بە چالاکی بەڕێوەبەرایەتی هاتووە کەبێتەوە بەسەر جەم بەڕێوەبەرایەتی بەشەکانی بەڕێوەبەرایەتی هاتووە کە کاری باشی کردووە بۆ دابەزینی ئاماری جیانە دەستدانی ڕووداوەکانی یه مکاتی که به حکم میکه اساس جبر جیکین و هندی جرس سزای شوف هندی لشوفی نیست پیشی کاره دی سزاگان اگر سزای مادی بیا خب سزای تربیت هندی کاتوشی دزدیجی کرد نبین لان هندی لشوفی سپیشی کرد.